بەناوی خوای گەورە و میرەبان ئایزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا دێینە لای ئێوە ئایزانم جیاواز لە بەرنامەکانی ڕابردوو ئەگەر باسی خولێکمان کردبێ ئەگەر باسی یانەیەکمان کردبێ ئەم جارە بارگەکەمان گواستۆتەوە بۆ باسکردنی شارێک، شارێک کە مێژوویەکی گەورەی لە تۆپی پێیا بۆ خۆی تۆمار کردووە، ئەمە جگە لەوەی لە جوانیشا یەکێکە لە شارە جوانەکانی جیهان، ئەویش شاری میلانۆی ئیتالیایە کە لەم شارەیا دوو یانەی گەورەی تیایە کە دوو ڕکابەری مێژوویین، تەنانەت یاری دێربیەکەشیان بە دێربی تووڕەیی ناسراوە و دێربی مادۆنینا یەکێکە لە هەرە دێربیە بە چێژەکان لە جیهانا. ئەویش هەردوو یانەی ئەی سی میلان و ئینتەر میلانن، بەهۆی ئەوەی میلان یەکەم یانەیە کە لەو شارەیا دروست بووە بۆیە لە پێشا ناوی میلانێنم. ئێمە لەم بەرنامەیە لەگەڵ هەریەکە لە هاوڕێیانی ئەزیزم چێنەر عەبدولقادر هەروەها بڕیار تەها گفتوگۆیەکی تێر و تەسەل دەکەین لەسەر ئەوەی کە چ ئەنتەر چ میلان لە چ بارودۆخێکدان و لە ئێستەی تۆپی پێیا ئەوانەی کە کردویانە لە مێرکاتۆیا بۆچی بووە و دەیانەوێت لە وەرزی نوێیا چی بکەن، لە وەرزی رابردوو ئەم دوو یانەیە چیان کردووە و کارگێڕی یانەکان تا چەند طموحی راهێنەرانیان بەدییەناوە و ئاستی یاریزان و کوالێتی یاریزانانی یانەکەش لە چ ئاستێکایە و بە کوێ گەیشتوون. سەرەتای بەرنامەکەش بەوە دەستپێدەکەین کە پێناسەکردنێک بێت لەسەر هەردوو یانەکە بۆ ئەم بارودۆخەی کە تێی کەوتون چ لە وەرزی ڕابردوو چ لەوەی کە ئامادەکاریان کردووە بۆ وەرزی نوێ هەردوو یانەکە پێناسێکی تاویان بۆ دەکەین و لەو ڕێشەوانێ ئێمە گفتوگۆیەکی تەواو لەسەر هەردوو یانەکەی شاری میلانۆ ئەیسی میلان و ئینتەر میلان دەکەین چێنەرجان سەرەتایەمە لای تۆ ئەمەوێت وەکو پێناسەیەکی گشتی با بزانین یانەکانی شاری میلانۆ لە ئێستادا لە چ بارودۆخێکان؟ زۆر سپاس کاک محەممەد سپاس بۆ تۆ کاک بڕیار خۆی هەموو جارێک کەینەوە باسی دوو یانە گەورەکەی شاری میلانۆ کە ئینتەر و ئەیسیە باز لەواکرێ کە ئەبێ ئەو بەبیری خەڵک بێنینەوە کە میلانۆ تەنها شاری ئەوروپایە کە دوو یانەی جیاواز تایە چامپیۆنز لیگیان بردووە ئیتر چاوەڕێین بۆ نمون تا ئارسناڵ لە لەندەن یان یان یانەیەکی تری مەدرید یان یان سیتی سیتی گواردیۆلا ئەوە هەر تاخیرە بێ لەبەرەوە ئەبێ تا ئەم دەقەیەش تەنها یانەیە کە دوو یانە تەنها شارە کە دوو یانەیە و شارە چامپیۆنز لیگیان بردبێ دوو یانەی گەورە لە ڕابردووە لە ماوەی تقریبن دە ساڵی ڕابردووە نۆ ساڵی ڕابردووە ئاستی هەردوو یانەکە وەکو پێویست نەبووە، کە ئاستی ئەمان دابەزیوە، ئاستی خولی ئیتاڵیش لەگەڵیا دابەزیوە، کە ئەمان کێبڕکێی یۆڤانتۆس نەکەن کێبڕکێیەکی ڕاستەقینە نییە، لەبەرئەوە بەرزبوونەوەی ئاستی ئەمان، بەرزبوونەوەی خولی ئیتاڵییە، بەهێزبوونی نوێنەرەکانی ئیتاڵیایە لە دەرەوەی ئەوروپا، ئەمانە هەمووی گرنگە. لە ئێستادا هەنگاوی زۆر باش زۆر باش هەیە بۆ بەرەو پێشچوونی هەردوو یانە، بەڵام ئەرکەکەش ئاسان نییە، بەتایبەتی بۆ ئەو یانانەی کە بەر لە بەرەو پێشچوونان مەوزوعی ئەم باری ئابووری و کۆرۆنایە زەرەری زۆر زۆری لێیاون لەبەرەوە ئەمە زۆر چۆنڵی لەوانەیە بڵم تاخیریان کا بەس بۆ هەموو ئەوروپایە بەس بە گشتی تۆ چاوەڕیشتی باشیان لێگەی بەرەو لە بەرەو پێشچوونان چەند پێیان گەشببینی کاک چێنەر لەو باوەڕیان یعنی بەپێی مەرحەلەکان بە بڕای من ئینتەر دوای ئەچین سەر وردەکاریەوە چەند ساڵێک پێش میلان ئەم بەرەوپێشچوونەی دەست پێکرد، نزیکە لەوەی کە تەواوی کێشەکانی حل بکا ئەگەر شتێکی چاوەڕوان نەکراو نێتە پێشەوە. میلان بەپێی کارکردن لە دواترە، بەڵام ڕێگەکەیان ڕاستە. ئەوە گرنگە کە ڕێگەکەیان ڕاستە. تەوەری بەرنامەکە ئەوەی کە ئێمە سەرنجی یانەکانی میلانۆیە تا کەی ئەگەڕێنەوە بۆ کێبڕکێی نازناوەکان بەڵام ئێمە گە سەرەتا لە ناوخۆی وڵاتەکانیەوە سەیریان بکەین لەبەر هەردوو یانەکە ئەنتەر میلان لە 2002 نەگەشتوت یاری کۆتای چامپیۆنز لیگ ئەیسی میلانیش لە 2007 وانەیە لەسەر ئاستی ناوخۆیە بێم دویانەیە کار بکەن بۆ ئەوەی هێدی هێدی هەنگاوەکان بنێن و بگەڕێنەوە بۆ سەکۆی نازناوەکان لە 2011 ئەیسی میلانیش نازناوی خولی ئیتاڵی نەبردووە، ئینتەر میلانی لە 2010 هەر نازناوی خولی ئیتاڵی نەبردووە، بەڵام لە 2018 بە دواوە هەردوو یانەکە تا ڕادەیەک کاریان کردووە، هەروەک کاک چێنەریش ئاماژەی پێکرد یانە ئینتەر میلان زۆر باشتر کاری کردووە، ئەو کات کە تۆهێر دەستبەداری تەواوی پشکەکان بوو، عایلەی ژانگ، خانەوادەی ژانگ توانیان سەرجەم پشکەکان بکڕنەوانێ و ستیڤن زانگ بە تەواوەتی بوو بە سەرۆکی یانەکە و باوکی ئێستا خاوەنداری یانەکەیە، چەند هەنگاوێکیان ناوە، کاری زۆر باشیان کردووە. بۆیم پێم وابێ ئینتەر میلان چەند هەنگاوێکیش لە پێش ئەیسی میلانەوەیە بۆی کە بگەڕێتەوە بۆ نازناوەکان کێبڕکێی خولی ئیتاڵی بکات بێتە گرفت لە بەردەم یۆڤانتۆسا و ئەیسی میلانیش بە تایبەتی لە دوای ڕۆشتنی لیوناردۆوانەی هەندێک گرێبەست کراوە کە تا ڕادەیەک باشتر بوون لە سەردەمی لیوناردۆ کە جاری دووەم هاتەوە یانەکە. باش چێنەر گیان من لەو قسەی تۆ دەست پێ دەکەم بە گفتوگۆکە بەوەی کە باسی ئینتەرمیلانێ کرد بەوەی کە هەنگاوی پێشتری ناوە چەوەی لە کۆنتی کە جوانترین بژاردە بوو بۆ ئینتەرمیلان تاوەی لەگەڵ یەک بگرێتەوە بەڵام ئینتەرمیلان یانی سەرەڕای ئەو هەنگاوانەی ناوێتی یانی من ئەوەی کە بووە بە پرسیار لام ئینتەرمیلان یانی نەگەیشتەوە بە ئامانجەکەی خۆی ئەنتەرمیلان وەرزی ڕابردووش ئەو ناوانەی کە کۆنتی دەستنیشانی کردن گرێبەستی بۆ لەگەڵا کرا بەردەوام ڕەخنەیە بوو لەسەرەوەی کە هێشتا یاریزانەکانم کوالیتیان نیە ئەم وەرزە یعنی من وەرزی ڕابردوو یەکێک لەو گرێبەستانەی کە هێنای کەوتی من بۆ بۆ ئەمەوێ باڵی چەپم ڕێک بێتوانێ بیراگی بوو بەڵام دواتر بێراگی لەگەڵ پلانەکەی کۆنتیا سەرکەوتوو نەبوو، بەڵام ئەمە بژاردەی راهێنەرەکە بوو. لە کاتێکا کاندریڤاش هەبوو، ئەو لە کاندریڤا رازی بوو، بەڵام دواتر قایل نەبوو بە کاندریڤاشەوە، نەیتوانی سوود لە دالبێرت وەربگرێ، دەستبەرداری ئیکاردی بوو لەسەر قەراری کارگێڕی یانەکە. لە وەرزی ئەمساڵیش یانی کۆمەڵێک گرێبەستی داوا کردووە، لەوانە هێنانی ڤیداڵ، لەوانە هێنانی ئەشرەف حەکیمی، لەوانە هێنانی کۆلارۆف، یانی کۆمەڵێک گرێبەستی کردووە بەڕاستی کە من جێگەی گومانە لام یانی ئایا ئینتەرمیلان کەلێنی ڤیداڵی هەبوو وا گرێبەستی لەگەڵا کرد؟ خۆی زۆر بە باشی تەبەن ئەو مەوزوعانەی کە تۆ باست کرد توانین دانە بە دانە لەسەری بوەستین ئەوەی بۆ ئینتەر و بۆ کۆنتی کە لای من زۆر زۆر گرنگ بوو یەکەم جار ئەم ڕاهێنەرە هاتە ئینتەر وتی شێوازی من سێبەرگریە تەواو یانەکەی بۆ ئەو شێوازە یاریزانیان بۆ کڕی، ئەمە دائیمەن بەراورد بە یانەکانی تر ئەم کێشەیە بووە، لە رابردووە لە مەسەلەی بەرشەلۆنە زۆر باس کراوە راهێنەر یاریزانێکی هەیە ئیدارەی یانەکە یاریزانێکی بۆ کڕن، بەڵام ئەمەی ئینتەر زۆر وازح بوو پلانی یەعنی سێ بەرگری ئیتر پێنج ناوەڕاستی هەیە یا چوار هەیە ئەوە کێشەیەکی ئەوتۆ نییە، بەڵام سێ چوار یەک دوو یا سێ پێنج دوو تەقریبەن لەو فەرقیان نییە. ئەمە خاڵی یەکەم. پاشان ئەو یاریزانانەی کە کۆنتی داوای کردبوو بۆیانە ئەم ئەم شێوازی یاریکردنەی کۆنتی و ئەم داوای کە کۆنتی لە یاریزانەکان یەکە تەعاان بۆ یاریزان زۆر قورسە هەم بۆ یەک یاری کە جێبەجی بکە هەم بۆ هەموو وەرزەکە بۆیە لەگەڵ ئیداری ئینتەرا ڕێکەوتبوون کە لە هەموو مەرکەزەکانە بەلایەنی کەمەوە دوو یاریزانی هەبێ کە هەردووکیان بتوانن بە ئاستێکی باشەوە جێگەی یەکتری پڕ بکەنەوە و یاریزانی زۆر هەبێ بەڵام کۆنتی لە ئیتاڵیایە بەدەر لە ئینتەر هەر بە عام قسەی قسەیەکی هەیە کۆمیدی هەیە لەسەر ئەڵێ لە یۆڤانتۆس هەڕەشەی کرد وتی یۆڤانتۆس بەجێڵم لەبەر کە جیکارینیان بۆ نەکڕیبووم یعنی دائیمەن گلەیی هەیە بە حیاتی کۆنتی نابینی بێتە بەر تەلەفیزۆن بڵێ من هۆکاری ئەنجامەکە من بووم ها زێدان زۆر جارەی ڵێ مۆرینۆ مۆرینۆ نایڵێ ڕاهێنەری تر زۆر ئەیڵێن بەڵام کۆنتی بە حیاتی وان ناڵێ خەتای یاریزان بوو، خەتای حەکەم بوو، خەتای ئیدارە بوو، خەتای می هەر ئەجارە شتێک ئەڵێی کێشەی ئەوە نییە بەڵام ئاسانیش نییە تۆ یۆڤانتۆس حەوت ساڵ هەشت ساڵە لەسەر یەک لە ڕابردوو ئەڵێم یەک لەسەر یەک خولی ئیتالی بردووە تۆ یەکەم ساڵ بێی گۆڕانکاری گەورە بکەیت و یەکسەر نازناویش بەری ئینتەریش خۆیان بەتەمای ئەوە نەبوون، بەڵام بەتەمای بوون وەرزێکی باش پێشکەش بکا. ئەوەی کە پێشکەشی کردو بە یەک خاڵ لە دوای یۆڤانتۆسەوە یاری کۆتای ئەوروپا لیگ و لە چامپیۆنز لیگ باش هێنای دوایی ئاخر بە گشتی ناتوانین بڵێی وەرزەکە خراپ بوو، بەڵام پرۆژەکە ئەو نزاحەتەی نێنا بەس چاک چووە پێشەوە. ئەو لە وەرزی رابردووە یەکێ لەو گلەیانەی کە هەیبوو وتی من داوای یاریزانی بە خیبرەم کردووە، بەڵام ئەمان لە کالیاری و ساسۆلۆ یاریزانیان بۆ هێناوم. ڕەخنەکەی ئەمساڵ. بەڵام یاریزانێکی لە کالیارییە ناو ئێستا و مونتەخەبی ئیتالیاشی بەرەو ئەزانم پێش بردووە. ئێستا باسێکم کە ئەوان ئەو مەبەستی ئاست ئاست نەبوو مەبەستی خیبرە بوو. باش. بمبورە مەبەستی خیبرە بوو بەڵام ئیدارەی ئەنتەر ئەم لەم ساڵە کە داوای خیبراکە بۆ من لە ناوەڕاست ڤیدالیان بۆ هێناوە پێویستی بەو یاریزانانی ئەو یاریزانەیە کە لە ئەجەنگێ و ها پەلاماری بە کوردەکەی گرینتا. ئەو گرینتایە بە کوردی نیمان ئەگە ئەگەر ئێوە حەماسیمان هەیە بە عەرەبیەکە حەماسی هەر عەرەبیە گرینتاگەیە هەر لە باوی گرینتا لای یان گڕوتینێکی زۆری هەبێ لە یاریەکانا. ئەوەی کە پێی ئەڵێن پەلامارەیە بە کوردیەکەی خۆمان وایە ئیتر نازانم بۆ مرۆڤ ناوی. ئا لەسەر شێوازی ڤیداڵ یا کاسیمیرۆ یا کانتی لەم شێوازە ئەو پێویستی بۆ بوو ئەویان بۆ هێناوە پێویستی بە بۆ نمونە سیانەکەی دواوە سەیر یانەکەی هەر یەکێک بەدیلێکی هەیە بۆ نمونە سکرینیار دیفری باستۆنی باستۆنی سەرگەی کۆلارۆڤی هێناوە بۆ جێگەی کۆلارۆڤ بۆ لای چەپ نهاتوە بۆ شوێنی ئەو هاتووە سکرینیار سیرەکەی بۆ منە ڕانۆکیان مێنێتەوە لە جێ ئەو. دوانەی بەسە ئیتر خۆر پێنج دانێ پێنج دانێ تۆ بژاردەی دی ئەمرۆسۆ دامرۆسێ توانی وەکو دامرۆسۆش ئەگرێتەوە وەکو سێ بەرگریکارەکە توان لای ڕاست یاری توانای بکە لە لە جێی حەکیمیش توانای یاری بکە ئەو ئەوەش توانای بکە پاشان حەکیمی هێناوە بە بڕوای من حەکیمی بۆندی حەکیمی یەک بەرزکردنەوەی level ی ئینتەر بوو چکم حەکیمی یەکێکە لە سوپەر ستارەکانی ئەوروپا لە وەرزی لەگەڵ ئەو شێوازەی کۆنتی شاخۆشی ئاماژەی پێ کرد لەگەڵ ئەو شێوازە لەبەرئەوە تا تیپ بۆندی گەورە نەکات ناتوانی تۆ بڵێی مونافەساکە بۆ من ئێستا سێ ئەنتەر بکە هەر ئاوا بە خێرایی پێ بڵێم چی یاریزانێکی هەیە وەکوی کە بڵین سوپەر کە لەم تیپەیە کە دروست بۆ بەم خێراییە یعنی ئەم سەیرەکەی بێ لە گۆڵچەکەی بەڵام لەو سیانەی دڵ بەرگری دوانیان بە بڕوای من دیفاعی سوپەرن هەم سکرینیار کە زۆر تیپ ئامادەیە 6 ملیۆنی پێ بە تۆتنهام داواکە چۆ داواکە هەم دیفری کە یەکێکە لەو یاریزانانەی بە تۆپەوە تۆپ تەوزیعکردنی زۆر باشە دیفاعی ئێستا ئەو داوای لەسەرە بۆ نمونە باستۆنیش بێ لەو ئەستێرەیەکی لاوی جوانە یانی ئەو دوای باس پڕۆژەیە ئەوە. بۆ بۆ نمونە ئەمە دوان لە لە هێڵی ناوەڕاست تۆ خاوەنی حەکیمی ئەمەش وەکو سوپەرستار کە تۆ باسیەکەی هەروەها کریستیان ئەریکسن هەروەها لاوتارۆ هەروەها لوکاکۆ ئەمە برۆزۆڤیچیش لە هەموو یانەکان ئەم داوا پێنجە بەوە کردم ئەم پێنجە بۆ نمونە level ی ئەوەن کە هەموو یانەیەکی ئەوروپا ئامادەیە بیانکڕێ پارەیەکی زۆریان پێ بە. لە دوای ئەمانەوە کێ دێ؟ سێکی سێنسی و بارێلا دێ ئەگەر وەرزی ڕابردوو پێکان نەبوایە سێنسی یەکێ بوو. هیچ کێشەیان نەبوو ئینتەر بۆ نمونە برۆزۆڤیچ یاریزانێکی باشە بەڵام ئێشتا ئەوان لەو کریستیان ئەریکسنم بیرچوو بۆ نمونە یعنی بەعام تیپەکە بەرزبوونەوەی ئاستێکی زۆر زۆر باشی بەخۆی بینیوە هەر بۆ لایەنی کۆمیدی لە social media ڕسمێک بڵاو بۆتەوە کە بە حساب ئینتەر بەرەو پیربوون ئەڕوا و کۆمەڵێک یاریزانیان دانابوو، بەڵام ئەو یاریزانانە سەرەکی نین، یەکەمیان، دووەمیان هەر لە دوای ئەو پۆستەوە کاندرێڤا ڕۆی، گۆدین ڕۆی، ئەوانەی کە لەو پۆستە، نازانم بینیتان یان نا، ئەوانەی کە لەو پۆستەیان زۆربەیان ڕۆشتن، چکوم ئینتەر تیپەکەی بە باشی ئامادە کردووە، لەسەر پڕۆژەکەی کۆنتی ڕۆشتووە، ڕاستە کۆنتی وەرزی ڕابردوو توڕە بوو و داوای یاریزانی زیاتری کرد، بەڵام بەپێی عەدەدی یاریزان و بەپێی quality ئینتەر هیچی لە یۆڤانتۆس زیاتر یاریزانی باشی هەیە ڕاهێنەر چۆن سوودی لێ بینی ئەوە شتێکی قسەکە باشە لەسەر بڕیار کۆنتی بێ ئەمانە گەر ئەمانە ئەمانەی کە چێنەر باسی کرد ئەبێ چی لێ بەرهەم بێ؟ سەبارەت بەو یاریزانانە کە هێناونەتە یانەکەوانە مەبەستە ئەم یاریزانانە کە هاتوون هەمیان شوێنی ئەو شوێنانە پڕەکەنەوە کە کۆنتی داوای کردووە بەڵام یەک خاڵێ لەسەر کۆنتی ئاماژەی پێکەم وەک ئیزافەی بۆ قسەکانی کاک چێنەر یەکێکە لەو ڕاهێنەرانەی کە یەکێ لە خاڵ لاوازەکانی ئەوەیە بەرگەی فشار ناگرێت واتە کاتێک لە نیوەی وەرزدا تۆزێ ئەنجامەکانی پاشەکشەی تێکەوێ یاخود یەک شکستێ دوانی تووشە بێت یەک لە دوای یەک ڕاستەوخۆ کەوێتە ڕەخنەگرتن و لە کۆتای وەرزشا بینیمان ئەم وەرزە ڕاستەخۆ کۆبوونەوەی لەگەڵ کارگێڕیانەکەیا کرد بۆی کە بمێنێت و یان نەمێنێت پێش ئەوەی کە کارگێڕیانەکە داوای لێ بکات واتە ئەم هێندە لەژێر فشارە قەلەق و دوودڵە بۆ جۆرە مامەڵاکە بینیمان لە چێڵسیش بە هەمان شێوە بوو لە لە یۆڤانتۆس ئەنجام یۆڤانتۆس خراپ نەبوو کە دەستی لە کار کێشایەوانێ ئەو خۆی یانەکەی دروست کردوانێ ڕاتەگرم لە چێڵسی ئەوەی کە ئەو کردی هەر وتی سەلام عەلەیکوم لێ پرێمەر لیگی برد ئاسان نیە. نا مەبەستم لەو چیە وەرزی دووەم ئەڵێم وەرزی دووەم کە ئەنجامەکانی وەک پێویست نەبوو ئیتر نەمایەوان ئێستا ئێستا ئێمە گەر سەرنج بەین مانچستەر چەندین وەرزە کار بۆ چامپیۆنز لیگ ئەکات و شکستیش دێنێ بەڵام گواردیۆلا دەستبەرداری ئەم پرۆژەیە نابێت بۆیە پێم وابێت پرۆژەی کۆنتی هاوشێوەی کلوپ و فێرگسۆن و گواردیۆلا ئەمانە پرۆژەیەکی درێژخایەن نییە، ئایا پرۆژەکەی تا چەند سەرکەوتووە یان نا ئەمەیان قسەیەکی دیکەیە، ئەخە خۆی بەڵام دوو شت هەیە. پرۆژەکەی زۆر درێژخایەن نییە کە کار بۆ بکات بۆ نمونە دە وەرز لە ئینتەرمیلان ئەمێنێتەوە، حەو وەرز لە ئینتەرمیلان بمێنێتەوانێ و لەم ماوەیە دوو چامپیۆنزلیگی بۆ بەرێتەوە. یەک دێڕ بڵێم دوو شت هەیە ڕاهێنەر بەلایەک پرۆژەی وەکو یانە بەنا چکم هەندێ یانە ئێستا بۆ نمونە سەی بایرن میونخ کە دەستەیەکی ئیداری بەهێز لە سەرەوەیە یانەکە بەرەو پێشە با ڕاهێنەر یەت و ئەڕوا ئەم ئەم شتە وەکو خۆی ماوەتەوە بە قوتی ئەوە لەوەیە بەڵام ئەگەر ئینتەر پیپی مارۆتا هەیە لە دواوە ئەخ ئامانجەکە ئەوە بووە پیپی مارۆتا کە هاتووە سەیرکە ئەو تیپە بە قوتەکە یاریزانی باشی بۆ ئەهێنێ ئێستا بۆ نمونە بەیانی کۆنتی بڕوا گۆڕینی ئەم تیپە بە چوار دیفاع و هێنانی بۆ نمونە ئەلیگری بۆ نمونە پۆچتینۆ گۆڕینی ئەوە زۆر قورس نابێ بۆ ئەو ڕاستە تایبەتی سیناریۆش هەبوو ینی ئەلیگری بۆتە جێگرەوەی کۆنتی لە یوڤیا ژاردێکی سەرکەوتوو بەستمەوەیە تیپەکە بجگە لە کۆنتی هەر خۆی quality یاریزانەکانی لە چاو سێ چوار ساڵ لەمەو پێشە زۆر زیاتر بەرەو هەندرا ئینتەر دایمەن بۆ سوبعەت کۆمەڵی وێنە دانێن یعنی ئەو یاریزانانی کە پێ ساڵ شش ساڵ لەمە پێش ئینتەر هەبوو لەگەڵ ئێستا زۆر زۆری فەرقە تۆ بۆ هەنگاوی زۆر باشی ناوە یعنی ئەم تیپە مادەم ئەم هەموو یاریزانە باشی ئەگەر بێت و کۆنتیش نەجاحەت نێنێ هێنانی ڕاهێنەرێکی کە و بەردەوام بوونی. ئاسانترە ببورە بڕینی. نا ئاساییە بەس لەسەر کۆنتی ئەمە ئەمە خاڵی لاواز بووە بەڵام لەگەڵ ئەوەیا کۆنتی ڕاهێنەرێکی تاکتیکیە بۆیە کۆ هێنانی کۆمەڵە یاریزانیش بۆ جێبەجێکردنی ئەم تاکتیکەی خۆیەتی کۆلارۆف وەکو کاک چەنەر ئاماژەی پێکرد لە پلانی سێ بەرگریکارەکە یاریەکە کە چوار یان پێنج یاریزان لە هێڵی ناوەند لە بەردەمیانە ئەبێت بۆیە دیڤرەی و ئەگەری زۆری هەیە لە ناوەندی ئەو سیانە یاری بکات بۆیە من پێم ئەچێت کۆلارۆڤ لە باڵی چەپی دیڤرێ یاریکا بۆچی لەبەر ئێستا زۆربەی یانەکان پشت بەوە بەستن کە یاریزانێکی یان لە هێڵی دواوە چەپە بێت لەبەرەی لە دروستکردنی هێرشەکانە خێرایی ئەیاتە هێرشەکان و زووتر هێڵەکان تێپەڕێنن پاسەکانی زیاتر دروست دەبێت بێت لە تەنیشت چەپیشە یاری بکات بەم شێوەیە بۆیە لە تەنیشت دیڤریشا سکرینیار کە یاریەکات من پێم وابێت کە لە کۆتای وەرزیشا کۆنتی پشتی زۆر پێ نەبەست ئەم یاریزانە ئەو کوالیتیە زۆر بەرزەی نیە بەس پێم وابێ بۆی تەمەنەکەی وانەیە ئیعلامی ئیتاڵیش کارێکی زۆری لەسەر کردووە و لەگەڵ ئەوەشدا گرنگی پێدانی گواردێلا بەم یاریزانە هۆکار بۆی زۆر گەورە بێ ئەگینا خێراییەکەی زۆر بەو شێوەیە نیە بینیمانە لە یاری بەرشەلۆنە ئەو چەند یاریەکی بەهێزە یاریزان زۆر بە ئاسانی تێپەڕێنێت ئەوەی کە هێتی زۆر وردبینە لە تۆپ وەرگرتن لە یاریزانی بەرامبەریە ئەگەر نا چ توانای جەستەیەکەی چ خێرایەکەی بۆ چەشنە نیە بۆیە کۆنتیش هەموومان ئەزانین پشت بە یاریزانێک ئەبەستێ توانای جەستەیی زۆر باش بێت لە چێڵسیەوە لە ئیتاڵیاوانێ کۆلارۆڤی بۆ هێناوە دیڤری بۆ هێناوە ئێستاش پێم وابێ دامبرۆزۆ زیاتر لەوانەیە پشتی پێ بەستێ تا سکرینیار بەڵێ بۆ ئەم سیانەش یەدەگی هەیە لە هێڵی ناوەند کە ڤیداڵ هێناوە کۆنتی ئارەزوو ئەکا یاریزانێکی هەبێ box to box یاری بکات توانای هەبێ لە بەرگریکارەکان هاوکاری بکات لە هێرشبەرەکانیش هاوکاری بکات بارێلا و سێنسی ئەتوانن ئەم کارە بکەن، بەڵام کۆنتی بیر لەوە کاتەوە یاریزانە بێ ئەزموونیە بێت و زۆر خێراتر ئەمە بکات و گەشە بە یاریزانەکانی تر بدات، لەبەرئەوەی کۆنتی یەکێکە لەو راهێنەرانەی زۆر زۆر خێرایی گەشە بە هەندێک یاریزان هەیە، لە چێڵسیا بینیمان ئەلۆنسۆ، دەیڤد لویز کە گەڕایەوانێ و لەگەڵ ئەوەیا پیدرۆ ئەمانە زۆر باش گەشەیان کرد لەگەڵ کۆنتیا، کانتێ کە سەرەتای وەرز بوو هاتووە لەگەڵ هاتووە چێڵسی ئاستیان زۆر زوو گەشەی کرد، لە ئیتاڵیاش بینیمان کە کاتێک لە یۆرۆیا بوو هەندێک یاریزان ئاستیان بەرەو پێشەوە چوو. بۆیە ئەیەوێت لە ئینتەرمیلانش زوو ئەم پێشخستنە بکات، پێویستی بە یاریزان ئەزموونی هەبێت، بۆیە ڤیداڵ لە هێڵی ناوەنددا ئەتوانێت ئەم کەلێنانە پڕکاتەوە، چ وەکو بەرگریکار چ وەکو هێرشبەرێک هاوکاری بکات. ئۆ کۆلارۆڤمان باس کرد، ڤیداڵیش و وازم گرێبەستی سێیەم ناوەکەیم بیرچوو، گرێبەستی سێیەم ئینتەرمیلان حەکیمی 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 لە لای ڕاست حەکیمی لە لای ڕاست پێریزیش هاتەوە. تۆش ماڵاوێ حەکیمی خسۆتە سێم دانە حەکیمی گرنگترین گرێبەستێتی خسۆتە سێم دانە. ویست لە بەرگریکارەکان یانی پێی بڕۆم ڕاستە. لەبەرئەوەی حەکیمی زیاتر لە بروسیا دۆرتموندیش ڕۆڵی هێرشبەر ئەبینێت یانی وەکو لە باڵی ڕاست کە یاریەکە زیاتر خۆی هێرشەکان ستایلی یاریکردنەکەی خۆی وایە یاریکردنی بۆ جۆرەیە بەشداری تەواوی لەسەر هێرشەکە. حەکیمی بۆ نمونە کێشەی حەکیمی لەگەڵ ریال مەدرید بۆ دەستبەرداری بوو، زێدان بە سێ بەرگری یاری ناکا، بە بە چوار یارییەکا، ئەویش بۆ باوەڕی وایە حەکیمی ناتوانێت جێی کارڤاخال بگرێتەوانێ وەکو تا چونکە لە ڕووی بەرگرییەوە ئەو لە چوونە پێشەوە باشترە لەبەرەوە زێدان مادەم قەت بە ئەفزەلێتی سێ لە بەرگری پارەیەکی یاری ناکا باشیشی کرد یانی 40 ئا ملیۆن یۆرۆ 40 بۆ ملیۆن لەم بەرگریکارێک سەردەمەیا زۆر وتی باش بوو کە دەستبەرداری بوو. هیچ مادومونێکیش لەگەڵا نەبوو لەگەڵ بۆیە حەکیمی ئەتوانێت ئەو بۆشایی باڵی ڕاستی ئینتەر میلان پڕ بکاتەوە کە نە کاندرێڤا جگە نە لەوەی لە دامبرۆزیۆ چەپیشا توانێت کامل نە مکەمەل یاری کە. مۆزێسیش حەکیمی کە لە وەرزی چەپیشا ڕابردوو هاو زۆر باشە. هەر چەند یاریەک باش بوو لەو دوا مۆزێس ئاستیشی تەمەنیشی بەرەو سەر چووە بۆیە حەکیمی پڕۆژەیەکی درێژخایەنە بێ لە ئینتەر میلانە باستۆنیش وەکو یەدەگی کۆلارۆف ئەمانە بۆیە تا ڕادەیەک ئینتەر میلان توانیوێتی کارگێڕیەکەی هەندێک کەلێن بۆ کۆنتی پڕ بکاتەوانێ بەڵام دواجار ئەقڵێتی کۆنتیش پێویستی بەو گۆڕانکاریەیە کە ئەو ترسەی وەرزی ڕابردوو لەم وەرزەیا کەمتری بکاتەوە. بینیمان لە وەرزی ڕابردووە زیاد لە ئەندازە گرنگی بە هێڵی بەرگری ئەدا، بە پێچەوانەی وەرزی یەکەمی لەگەڵ چێڵسیدا کە بە پلانی سێ چوار سێ یارییەکە سێ هێرشبەری یاری پێکرد، بەڵام وەرزی ڕابردوو بینیمان تەنها دوو هێرشبەر یان لۆکاکۆ و لاوتارۆ یان سانچێز و لاوتارۆ یان سانچێز و لۆکاکۆ بوو، بۆیە پێویست ئەکات کۆنتی زیاتر گرنگی بە هێڵی هێرشبەری بات تا ئەوەی کە بتوانێت نازناوەکە لە دەست یوڤانتۆس دەربێنێت. زۆر باش. یەک یەک تێبینیم هەبوو لەسەر قسەکانی لەسەر مەسەلەی سکرینیار سکرینیار یەکێکە بە بڕای من لەوەیان ناکۆکم لەگەڵ تا یەکێکە لە باشترین ئەوانەی کە لە بە وردی سەی دەوری ئیتاڵیەکەن یا ئاگایان لێ ئەزانن کە یەکێکە لە باشترین بەرگریکارەکانی خولی ئیتاڵی و یان لە ئەوروپاشە کە زۆر باشە بەس کێشەکەی بۆی بۆ ڕوونکەمەوە مشکلی ئەو کوڕە لە سێ بەرگریە کە لە لای ڕاستە وەرزی رابردوو کۆمەڵێ هەڵەی کرد بۆیە کۆنتی کردیە خستە کورسی یەدەگ لە چوار بەرگریە لەو کاتەوەی کە لە چوار بەرگری بۆ منە پێشتر یاری کرد لە ئینتەر پێش کۆنتی زۆر زۆر باش بوو بەڵام لە سێ بەرگریە ئەرکەکانی ئەگۆڕێ ئەو کێشەی بۆ دروست من پێم وابوو ئەویش لەوانەیە عەفوم بکەی لەوانەیە هێشتا من گواستنەوەی ئینتەر تەواو نەبووە لەوانەیە ئەگەر تۆتنهام لە دەوری 60 ملیۆن و ئەوانەیە 50 زیاتر لەوانەیە ئینتەر بیفرۆشێ. لەوانەیە لە گفتوگۆیان ئێستا لە گفتوگۆیان. لەوانەیە بیفرۆشێ بۆ لە ڕووی داراییەوە پێویستی بە بڕە پارەیەکە بێتە ناوەوە بۆی کە بێ بۆندی تری پێ بکا یان ئەو یان بڕۆزۆڤیچ ئەگەری ڕۆشتنیان هەیە لە دوایین کاتەکانە بۆ مەسەلەی کۆلارۆڤیش من باوەڕم وایە باستۆنی زۆر زۆر چۆنەڵی ئەمساڵ باشترە بێت ئەبێ بە سەرەکی ئیتر بە پێی پێویست بە پێی ئەوەی کە یاریەکانیش کاتەکەی کەمترە لە ساڵانی ڕابردوو یاریەکان زیاتر چڕ بوونەتەوە چڕ بوونەتەوە پشوو کەمە کۆلارۆف کاتی یاریکردنی پێدرێ بەڵام سەرەکی نییە هەم ئەتوانێت لە شوێنی باستۆنی یاری بکە هەم ئەتوانێت لە باڵی چەپ ئیتر ئایا ئەگەر پریسج یاری بکات چکم ئەگەر هەیە پریسج لە لای چەپ یاری بکە لە شوێنی ئەو یاری بکە ئەتوانێت یا لە شوێنی ئەشلی یۆنگ لەبەرەوە شوێنەکان بەپێی ئینەکان فەرقە بەس ئیزدیحام لە ناوەڕاستا هەیە. هەر لەسەر ئەو لێ مەسەلەی ناشارمەوە. سکرینیار کاک چەند من تێبینیم لەسەر دوو شتی ئەو یاریزانە هەبووە یەکەمیان خێرایەکەی دووەمیان توانا جەستەییەکەی توانا جەستەیی زۆر توانا بەقوەتە. جەستەیەکەی زۆر سەڵابەی نییە تۆ سەیری کۆلارۆڤ بکەی نا سەیری نا دی نا. سەیری دیڤری کەی بەڵام لە ڕووی لە لە ڕووی ڕووی توانای چاودێریکردنی جەستەیەوە زۆر هێرشبەرەوانەیە بەقوەتە. و لە ڕووی ئەو کاتەی کە ڕووبەڕووی هێرشبەرێک ئەبێتەوە زۆر دیقەت ئەیا لە قاچی هێرشبەرەکە کە بۆی کە زۆر بە خێرایی تۆپی لێ وەرگرێ ئەگەرنا لە ڕووی خێراییەوانە پێم وابێ ئەو بەرگریکارە زۆر بەس خێرایە نییە کە لەسەر بتوانێت. کۆنتی کە ئێوە بەم شێوە گفتوگۆکەتان کرد ڕەنگە من دوای یەکێک باسی خاڵی لاوازیش یەکەم ئەگەر ویستم. من یەکێ ڕەنگە یەکێک بم لەوانەی کە زۆر زۆر سەرسامی کۆنتی بووبم بەوەی کە چ هەستانەوەی بە یوڤی کرد چ پێشتر باری گەیانۆتەوە ڕیزی یانە پلەیەکەکان لە ئیتالیا چ لەوەی کە توانی ئیتالیا بە شێوەیەکی باش ڕێکبخاتەوە چ لەوەی لەو دەستکەوتی لە چێڵسیە نای بەڵام یعنی لە ڕووی یاریکردنەوانێ کۆنتی بە هەمان شێوازی یاریکردنی خۆی یعنی هەر لە خۆ بە کۆمەڵی یاریزانەوە ئەیگرێ یعنی ئەمە خۆی ێنێت و دوا من بیرمە لە چێڵسیە کاتێک نازناوی پرێمەرلیگی بردەوانێ بۆی ئەوەی کۆستا ڕفتارێکی یعنی نەشیاوی کرد کۆستای لابرد لە پێکهاتەکەی خۆی دەستخەڕۆ بوو لە چێڵسیە هەڵی ئێستش یعنی کارگێڕی ئینتەر سەرەتا کە هاتە سەرکارکردن کێشیان لەگەڵ ماورۆ ئیکاردیە بوو یعنی کۆنتی هیچ هەوڵی بۆ چارەسەرکردنی کێشەی دروستە ئیکاردی ئێمە نایە. ژەڵێن ئەوە ئەوان ئاخر نە کۆنتی خۆی سەیریکە ڕاست ئەوان وەرزی ڕابردوو کێشیان لەگەڵ یاول ئاخرەکە بەس کۆنتی کە هات دائما خۆی کابرا ئەبێ یەکێ ڕاهێنەرێکە کە زۆر توندە ئەیەوێ ژووری خۆگۆڕین ئەوانە لەژێر کۆنترۆڵی خۆیان بێ عەسکەرتاریەت بیرەکاتەوە تەنانەت لە یۆڤانتۆس ئیتاڵیشە کاک چەند ئەوە حەقی پێ بێ هەنیا وا بیرەکەن لە ئیتاڵیەکان. یۆڤانتۆس لەو کاتە دیلپیرۆ یعنی بۆ نمونە ڕەفیقەکانی بوو خستە سەر کورسی یەدەگ لاوەڵە بەڵام کۆنتی کە هەر یەکسەر ڕاستەوخۆ وتی من ئیکاردیم ناوێ بۆ؟ بۆ ئەوەی ئەو کێشانەی کە وان خۆی و دانارایەتی. ژنەکەی ئەیانهێنایە ناو تیپەکەوە لە ڕابردووە سەردەمی سپالێتیا ئەم وتی ئەوەم ناوێ بۆ نمونە تۆڵی بۆ هەموو یەک هەفتەیەک سەیرەکەیت واندا ئەڕۆشتە سەر تەلەفیزۆن لە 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 قسەکردن لەسەر خولی ئیتاڵی لە بەرنامەی تیکی دنیا تاکا کە مەوزوع کەناڵ حەوت بەرنامەی ئیتاڵی. تیکی تاکا دنیا مەوزوعی ئەوروژان ئەمە کاردانەوەی خراپی لەسەر ئینتەر هەبوو کەسانۆ لەگەڵ کەسانۆ بە مناقەشەیەکیان یعنی هەموو ئیتاڵە دوایی باسی ئەوەی باسی ئینتەری کرد باسی ئیکاردیە کرد جاوێ بوو لە بەرنامەکە ئەونە تۆڕانە کرد ئەگریا ئێمە کاریگەری لەسەر کەوابێ سەرکەوتوو نییە کۆنتی لە تەنزیمکردنی تیپەکە ئەخ خۆ نا ئەو- سەرکەوتوو نا ئەتوو کە- بەڵام خۆ یاریزانی خۆی نەبوو تا بڵێ وای لێ بێ پێش ئەوەی ئەو بێ مەبەستم وتی لەوەیە ئەم یاریزانم کۆنتی ناوێ هیچ کاری بۆ چارەسەرکردنی کێشەی ئیکاردی نەکرد لە کاتێکا تۆ کاپتنی یانەکەو بووە ئەخر نا ئەو پێش ئەو کێشەی هەبوو ئەم کێشەی لەسەر دەمی تەواوە کێشەی ئێ بەڵام ئەڵێم چی کاری کردووە بۆ ئەو؟ چارەسەرکردنی نەکردووە. ئەی بۆ لەبەرئەوەی یەکێکی لەو باشتری هێنا کە لوکاکۆیە لە پێت ڕۆژی ئەخ ڕابردووە دەی جێگەوەیەکی زۆر باش پێم بوو. وابێ زۆر باش نەبوو لوکاکۆ یەعنی لە سەیرە یارە زۆر من من لە یارە زۆر حەسمەکانە لوکاکۆ بە مێژووشی وا بوو یەعنی نا دەرفەتی من زۆر لەو ئاسان بڕوام نا نەدایە من لۆکاکۆ پێم وابێ باشترینی ئیکاردی ئەنتەر بوو یەعنی بی تۆ ئاخر ئیکاردی بڕیار بڕیار بمایەتەوانێ ئیکاردی هەم یەک ئەزموونێکی خولەک باشە بڕیار لە خولی ئەلەمە ئیتاڵیا ئەلەمە مەجالم بە نابێت تۆ یاریزانێک کە ئەم هەموو یارییە باش بێت تۆ لە یارییەکا بێی پەڵپی پێ بگری وەرە ڕێژەی گۆڵەکانی ئینتەر میلان وەرگرە بزانە لۆکاکۆ چەنی کردووە یعنی تۆ ئەمە حەق ئەمە حەق نییە تۆ بە لۆکاکۆ بڵێی بەراورد بە ئیکاردی نابێت میسی باشترین یاریزانی عالەم نەبووە میسی باشترین یاریزانی عالەم نەبووە لە زۆر یاریان نەیتوانیوە ببێتە فریاد ڕەسی بەرشلۆنە ئێ بێ ویژدانیە تۆ بێ ڕەخنە لە میسی بگری یا دانیشی تۆ ڕەخنە لە لە ئەم یاریزانە لە یاریەکە پێی نەکرێ توانایەکی نەبێ ئە یاریزانەکانی تر ڕۆڵیان چییە؟ لەسەر ئەو مەسەلەی لوکاکۆ تەبعەن ئەو داتایە لە کوێوە هاتووە لە مانچستەرەوە هاتووە کە ئەڵێن لە یارییە گەورەکانا جێ دەستی دیار نەبووە ئەو قسەیە تەواوە لە مانچستەر یەک بۆ وەرزی ڕێک بەرنامەمان لەسەر بۆ چ لەسەر پریمەرلیگ کرد بۆ لەم ئەخە با لەم پێو بڵێم کەناڵەیە ئەو لەو کاتە لە کاتەی کە ئیڤرتۆن بووە مۆرینۆ لە ئیڤەرتۆن داتاکانی لە زۆر زۆر ئیڤەرتۆن نا نا لە یاریە حەسمەکانە من هەمیم سەیر ئەخە کردبێت نا تۆ ئیڤەرتۆن بەراورد ناکەی بە تۆ ئەخۆم بەسم لەوەیە کە ئەو هێرشبەرە سەیریکە لە لە. لە مانچستەر لە سەردەمی مۆرینۆیا واقیعەکە وامان پێ ئەڵێ ڕەخنە نیە بۆ مانچستەر یا بۆ مۆرینۆ مانچستەر لەو کاتەیا لەگەڵ هەموو تیپە بەهێزەکانا بە بەرگری یاریە کرد دوای یاری بڕۆ داتا سەیر کە بۆ سەیر کە زۆربەی کاتەکان لوکاکۆ تۆپی بەرقاچ نەکەوتووە لە مەنتیقەی جەزای تیپی بەرامبەرا سەیرتە کرد تۆپی درێژیان هەر هەڵەیە یعنی مانچستەر خۆی بارودۆخی ئەو کاتەوە بوو شێواز یاریکردنێکی دیفاعی و خراپ بوون نەیانتوانی کە چۆنڵی کۆنترۆلی تۆپ و چوونە پێشەوە دروستکردنی بەڵام لە ساڵی رابردووە وەکو یەکەم ساڵ وەکو خولێکی تازە لوکاکو هاتوو هەم ژمارەی گۆڵەکانی باش بووە هەم لەگەڵ دوانەیەکی لەگەڵ یاریزانێکی تازەیا دروست کردووە ئێستا بۆ نمونە سێ ئەو بۆندە تازانە کە لە لە ئەوروپا کە ئەکرێ ئەو یاریزانە بۆ نمونە گریزمان ساڵێکە هاتووە پانزە شانزە گۆڵی کردووە ئا بۆ نمونە هازارد بۆ نمونە جاو فلیکس ئەو بۆندانە کە تۆی ئەچیتە شوێنێکی تازە و هجومێک ئەمە دروستە کاک چێنەر ئەگەر یەک خولەک هاوکاریم بە تایبەتی هاوکاری دەکەم کۆنتیەک کە هێشتا ئێمە کۆکین لەسەرەوی کە عەقڵیەتی دیفاعی زاڵە بەسەریا فەرموو. سەرەتا ئەوێ وەبزانین لۆکاکۆ کە هاتووە بۆ شوێنی ئیکاردی هاتووە ئیکاردی گۆڵکاری یانەکە بووە کاپتنی یانەکە بووە سەرکردایەتی هێڵی هێرشبەری ئیکاردی کردووە چەند گۆڵی لە یوڤی پێش کردووە؟ هەموو یاریەک گۆڵی لە یوڤی کردووە لەوانەیە کاک چەنەر هەقی هەقیانە ئەو هەقیانە وەڵا بزانێت نازانم نا نا من چۆن ڕێژەی هەموو یاریەک گۆڵ گۆڵەکانی ئیکاردی جواو بەس کانسلۆ بە ئۆڤەرەکەی بۆ میلانی ناکا گۆڵەکە ئەکات کاکە یانی بە ئەخ بە نا تەرتێکی ڕێژەی شەوانە گۆڵ گۆڵە دەکات تۆ تۆ لە یاری کاپتنی تۆ حەسمەکان هەموو یاری کاپتنی گۆڵی لە یانەی ئەیسی میلان کردووە ئیکاردی هەموو یاریەک دوو گۆڵی لە ساڵ لازیۆ گۆڵکاری کردووە هەموو خولی یاری گۆڵی لە ئیتاڵیا بوو. ناپۆلی کردووە وەزعی ئیکاردی لە پاریس چۆنە؟ نا ئەخ زۆر منیش خراپە منیش منیش مەبەستم ئیکاردی تەواو ئەوەیە دوای ئەنتەر منیش ڕووخا. مەبەستم ئەوەیە گۆڕینی شوێنی ئیکاردی هەم زەرەری لە ئیکاردیە هەم کارێکی باش نەبوو بۆ ئینتەر میلانیش لەبەرئەوەی ئینتەر میلان 75 ملیۆنی یاوە بە لۆکاکۆ بە قیستی پێنج ساڵ و لە هەمان کاتا نزیکەی بە 50 ملیۆن ئیکاردی فرۆشتووە 55. 55 ئیکاردی بە لە بڕوای من سەردەمی کۆرۆناوە گۆڵکارتر بوو 55 75ەکەی پێشووترە ها. دروستە ڕاستە ڕاستە بەڵام ئیکاردی بە بۆچوونی من قەناستر بوو و باشتر خۆی لە خۆی لە بەرگریکارەکان ئەدزیەوانێ و لێدانی سەریشی باشتر بوو و لە خولی ئیتاڵیا ئەزموونیشی باشتر بوو توانی کە سوودی زیاتر بگەیەنێت بە ئینتەر میلان و بە خۆشی بەڵام گرفتەکە واندا نارا بوو ئەگنا من پێم وایە واندا نارا نەبوایە کۆنتی بە ئاسانی دەستبەرداری ئیکاردی نابوو ئینتەر میلان ئینتەر میلانیش بە ئاسانی دەستبەرداری وەڵا نابوو بڕیار لەبەرەی منیش دوو وەرز لەوەیە پێشتر لەگەڵتانیم لەبەرەوەی ئیکاردی لەبەرەی دوو وەرز یاریزانی پێشتر یەک لەمز بوو. دوو وەرز پێشتر ریال مەدرید 120 ملیۆنی پێ یاوە نا یانی نا بڕیار با لە دوو وەرز لەگەڵ پێشتر با با منەوە وەکی. تێ با منەوە بە بۆ ئیکاردی ڕوون کەم. 120 ملیۆنی بە ئیکاردی یاوە ئەوەی دوو وەرز ئیعلامە پێشتر. تۆ ڕەقەمی ئیعلامە تۆ گوێ لە ناکات باشە بڕیار تۆ بڕیار کە مارکا ئەمە بڵاوەکاتەوانێ مارکا لە خۆڕای بڕیار. بڵاوی ناکاتەوانێ مارکا زانیاری بڕیار. کارگێڕی هەیە ئەگەر تۆ باسی بکەیت quality سپۆرت هەموو ڕۆژ ئەڵێ وەکو- نەیمار هاتەوە ئاخە دە سپۆرت دوورە مۆدۆ وەکو مۆدۆ نزیکترە quali- لە بەشەوە وەکو quality یاریزان ئیکاردی لە هێرشبەرێکی یەک لەمز زیاتر هیچ مواسەفاتێکی نەبووە یعنی یاریزانی یەک لەمز بووە ئێ تۆ لە تیپێکا من پێ دەڵێم ئیکاردی فریادڕەسی ئەنتەر بوو بە حوکمی ئەوەی ئەنتەر کە زۆر ئەستێرەی نەبوو ئەنتەر ئەو پێگاتە باشەی ئێستەی نەبوو نا باوەڕ بکە لەو باوەڕام ئێستە ئیکاردی مایەتەوە لە ئەنتەر بەو شێوەی سەرەکی نابووم لەگەڵ ئەوەی لەو یانی خۆم پێش بەرنامە باسی ئەوم کرد کە کۆنتیە وایە کاری بۆ چارەسەرکردنی کێشەی ئیکاردی کردایە بە حوکمی ئەوەی کاپتنی یانەکەیە ئەگنا وەکو quality یاریکردن یانی وەرە وەکو تۆپ وەرگرتنی لە بەرگریکار وەکو پەستان خستنە سەر بەرگریکار وەکو مواسەفاتی یاریکردنی خۆی لە مراوەغە کردن نا وەکو ما- مەهارە بڵێ میش لەگەڵتان بەڵام بەڵام ئەوانی لە تری هەموو کردووە ئەمانە نا یانی ئەوانی تری کردووە وەکو فشارکردن هیچ سەرتا quality یاریزانێک کاتوانێ ناتوانێ هێندەی ئەمەی کرد لۆکاکۆ مانچینی فشار کاتەوە ئەوانەی هیچ کرد یاریزانێک ناتوانێ هێندەی لۆکاکۆ فشار لەسەر بەرگریکار دروست کا لەبەرئەوەی بەڵام لە ڕووی هێندەی تۆپ بەرزەکانوانێ ئیکاردی بۆ گۆڵکردن باشتر بوو و ئیکاردی لە ڕووی قەناسیەوە قەناستر بوو، تۆمان بینی لۆکاکۆ لەم وەرزەیا چەندین دەرفەتی ئاسان لە یاری بۆ یاریکی تر دووبارە ئەبوانێ، لاوتارۆ مارتینێز زیاتر دەرفەتەکانی خستە گۆڵەوانێ، لاوتارۆ بەڵام مارتینێز گۆڵکاری ئەنتەر سەرکردایەتی. لۆکاکۆ بوو لە هەر لە پاڵەوانێتی یۆرۆلیگ و لە لێینا ئا با ئێمە لۆکاکۆ بوو. مەوزوعی بۆی لوکاکۆ ئەوانە تێپەڕێنین هەر چۆنێک بێ ئەوە ئەو گۆڕانکارییە کەوابێ ڕۆیشت. ئەنتەر بایەوێ بە چی بگا ئەمساڵ؟ ئا. با ئێمە بچینە سەرەوە لەبەی بچینە سەر میلان ئەنتەر میلان ئەیەوێ بە چی خۆی بگا ئەمساڵ؟ دائیمەن مەسەلەی خول لە چامپیۆنزلیگ تۆ نازانی ڕوبەڕووی چێ بیتەوە ڕاست بەڵام خولی ناوخۆ دیار بەڵام خۆ بێ بچیتە قۆناغی شانزە نە نە باسی ئەنتەر ناکەم بۆ چامپیۆن مەبەستم ئەوەیە کێبڕکێی بەڵام چامپیۆنزلیگ باسی ئەنتەرەکەم کە ئەنتەر ئەمساڵ باسێکم باسێکم مەبەستم چییە لە خولی ناوخۆیا تۆ منافسەکە و دیارە لە ئەوروپا دیارە لە خولی ناوخۆیا ئەگەر ئەنتەر ئەبێ لە ساڵی ڕابردوو باشتر بێت ساڵی ڕابردوو چەنەم بوو دووەم بوو یەک خاڵ لە دوای 82 یۆڤانتۆسەوە خاڵی بوو. کۆکردووەتەوە. یەک خاڵ لە دوای یەک یۆڤانتۆس خاڵە بوو. حسێب نییە یوڤی لە لە ئاخیرا وانێ کۆتایەکەیا وەزعەکەی یوڤی واز دەستبەردار لێنا. بوو. هەرچۆنێ بێ دووەم بوو باشە ئەبێ level ی بەرزکات یعنی بێ یەکەم بێ گەر وابێ وا. ئەبێ منافەسە یەکەمی بکە بەڵام ئەوە گرنگە تۆ لەگەڵ کیان منافەساکەی هەمومان زانین لەگەڵ یۆڤانتۆسا هەموو قسەکانەوەیە کە تۆ ئینتەر ئەگەر منافەسەی دەوریەکە لەگەڵ یۆڤانتۆسا یۆڤانتۆسی پێرلۆ. یەک یاریمان بینیوە باس لەوە ئەکرێت کە هجومیە و کە باشە و یعنی ئەوە ئەوە ئیسجامەکان بەرە باشتر بەڵام چاوەڕوان نەکراوە بەس ئەوەی کە من پێشبینیەکەم ئەوەی کە ئینتەر لە ساڵی ڕابردوو بەدەستهێنا level ی ئەم یانەیە زۆر بەرزەبێتەوە لە چاو ساڵی ڕابردوو. ئەنتەر ئەم ساڵ یانی ئەگەر بە پێوەری یاریزانی فەردیش وەریگری بە پێوەری ئەبێ زۆر باشتر بێت. ڕانەریش وەریگری بە پێوەری ئەوەی کارگێڕی چ یانەیەک زیاتر هاوکاری ڕانەرەکەی کردووە ئەبێ ئەنتەر ئەم ساڵ دەوری ئیتاڵی بەرێ. ئەبێ دەوری ئیتاڵی بەرێ لەگەڵ ئەوەشا هەرچەنە ئێمە نازانین یۆڤانتۆس چۆنە بۆ نموونە بۆ نموونە تۆ سەیر لیڤەرپوڵێک بکەی ها 97 98 بەڵام وەکو quality یاریزان ئەنتەر ئەفزەلیەتی. یۆڤانتۆسێک چاوەڕێ ناکەم بگاتە سەروو 95 خاڵ پێرلۆ بیکا بەڵام ئەگەر ئەمە ڕووبا ئەنتەر ناگاتە ئەوە. ڕاستە. بەس بە گشتی بەش ئەوەی کە تا ئێستا ئەیبینم quality یاریزانەکان هەرچەندە یەکەم یاری وەکو دووبارە یەکەمەوە پێرلۆ باش بووە بەڵام quality ئینتەر لە پێشترە بینم بۆ کێبڕکێی خولی ئیتاڵی دوو دوو خاڵێ بە سەریعی باسەکەم لەسەر ئەوە وەکو ڕەخنە کە ڕووبەڕووی 20 کۆنتی خولەکمان ئەمێنێ بۆ میلان با قسەی ئا تەواویش باشە لەسەر میلان کەین. دووش ڕەخنە هەیە لەسەر کۆنتی یەکەمیان ئەوەیە هێڵی بەرگری کە بەرگری ئەکات کە تۆپی لا نییە، کێشەی کۆنتی ئەوەیە کە تۆپی لا نییە، هێڵی بەرگری زۆر ئەهێنێتە دواوە، ئەیانهێنێتەوە ناو مەنتیقەی جەزا، هێڵی ناوەڕاست ئەهێنێتە بەر دەمی ئەوان، یەعنی پێڵێن دیفاع low block، یەعنی دیواری دیفاعی ئەهێنێتە دواوە، ئەمە وا ئەکا یەعنی زۆر جار دیفاعەکان بکەونە هەڵە و یەکسەر بێ بە گۆڵ، ئەمە کێشەیە، ئەتەڵانتایەک بۆ نموونە کە وەکو ئەنتەر بە سێ دیفاع یارییەکا سەیرەکەیت سێ دیفاعەکەی لە ناوەڕاست زەخت دەکەن ئەمە ئەگەر ئیمساڵ ئەو کۆنتی ئیشی بۆ ئەو بکا ئەو سێ دیفاعی ئەو نەباتە دواوە ئەوە هەنگاوێکی زۆر زۆر گەورەیە خاڵی دووەم و گرنگتریش لەوە ئەوەیە بتوانێ شوێنێکی گونجاو بۆ کریستیان ئەریکسن بدۆزێتەوانێ چکم کریستیان ئەریکسن یاریزانێکی بەخوا بێ سوپەرستارە کریستیان ئەریکسن خۆی لەگەڵ تەشکیلەی سێ پێنجوا بگونجێ ئا، ئەمە قەناعەتی ناگونجێ. منە دەی بەخوا کۆنتی ناتوانێت شوێنی بۆ ئا، بکات چکم ئەو پرسیارێک هاتبوو لەسەرەوە بۆ من پەیجەکە بەرنامەکەی من لەسەر لەو ئێریکسن ڕام هاتبوو. کۆنتی بەم ناتوانێت شوێن بۆ ئێریکسن بکاتەوە بەم ئەبێ پێ خۆی بگونجێنێ بەم پێ بڵێم بەرنامەکەی تۆتنهامم سەیر کرد لە ئەمەزۆن لە ئەوەی کە باسی ناو ژووری خۆگۆرین تۆتنهامەکە کۆی مانستی وایە ئەویش مۆرینۆ پێش ئەوە دانیشتووە لەگەڵ دانیال لیڤی باسی کریستیان ئەریکسن ئەکا وەسفی بۆ کە ئەڵێ یاریزانێکی زۆر چاکە و وایە مۆرینۆ بەڵام یەک مشکلم لەگەڵ یایە کاتە تەبعەن یاریزانی تۆتنهامە ئەڵێ یەک مشکلم لەگەڵ یا هەیە کە تۆپی پێ نییە گرینتای نییە پەلاماری یاریزان نایە ئەڵێ تۆزێک یعنی ئیهمالەوە ویستمە و شتە بڵێم. کۆنتیش هەمان مشکلە لەگەڵ یا چکم ئەو ئەو ئەگەر سێ ناوەڕاستەکەی بۆ منە برۆزۆڤیش لە دواوەیە با وا داینێین بارێلا و ڤیدال لەو لایەن ئەگەر بێت و ڤیدال یاری نەکا ئەم لە شوێنی ڤیدال یا لە شوێنی بارێلا بێ ناگەڕێتەوە بۆ مەسەر مەنتیقەی جەزا و پەلاماری تۆ بە ئەوانە ناکا عادەتەن لە پێشەوە ئەوەستێ تۆپ وەرەگرێ و ئەیکا بە هەل و بەم شتانە لەبەر ئەو بۆی کردووە چەند یاریەک بۆی کردووە بە دوو یەک یعنی سێ چوار یەک دوو ئەوای بۆ لێ کردووە. پلانەکەی خۆی بگۆڕێ بۆ ئێریکسن. ئەگەری هەیە بەرامبەر فێرۆنتیناش کریستیان ئەریکسن لەوێ یاری بکا. ئەگەر بێت و ئەنتەر بتوانێت کریستیان ئەریکسنی تۆتنهام دروست بکاتەوە بگەڕێنێتەوە ئەو یاریزانە سعری 70 80 ملیۆنە سوپەرستار. باش. بەڵام دەتوانین بڵێین لایەنی بەرگری ئێریکسن لاوازە. لاوازە ئەبێ لە ڕووی بەرگری ئەوانەی کە هاوکاری هەمان بکەن. سیفاتی ئۆزێلیە کاتێ تۆپی پێیە یاریزانێکی سۆپەرە نا بەس ئۆزێل کاتێ هەر زۆر تۆپی پێ وێرانە لەو لەو کاتێ لایەنە. تۆپی پێ نەبێت ئەچێت دەرێ کەشی یاریەکە. ڕاست. زۆر باشە بچینە سەر میلان من سەرەتا بۆچوونێکی خۆم لەسەر میلان دەرەبڕم میلان پاشە و گۆڕانکاریانی کە کردی پاژەوەی کە زەجەیەکی گەورەی بەسەر ئەو نامەوێت زۆر بگەڕێمەوە دوا بەڵام دانانی ستیفانۆ پیۆلی کە ئەگەر بڵین وەکو بژاردە بژاردەیەکی زۆر باش نەبوو لەو کاتەیا بۆ میلان بەڵام لە کۆتاییا پیۆڵی بوونی خۆی سەلمان لەم تیپەیە گەڕانەوەی ئیبرا یانی زۆر کەس هەبوون بە بڕیاری شوانێ بەس بە لەگەڵ گەڕانەوەی ئیبراهیمۆڤیجا نەبوون بەڵام بۆ نمونە ئەفزەلێتی بەرگریکارەیە ئەفزەلێتی دانێکی تر بی بەسەری ئەوە من قەناعەتم وایە کە تیپێک یاریزان کۆ تۆ کۆمەڵە یاریزان ئێنیت گرنگە لەوەی ئەم ڕانەرە چۆن یاری بەم یاریزانە ناکێسە بۆ نمونە ئێمە کیسی وەربگرین لەگەڵ ڕانەراکانی پێشووی لەگەڵ جیان پاولۆە کیسی وەرگین لەگەڵ پیۆلیە ینی کۆمەڵە دەرفەتدان بە بن ناسر کە سەرەتا ینی گرێبەستێ بۆ کە خۆی کردوێتی جیان پاولۆ بەس نەی دەتوانانی دەرفەتی پێ بە زۆر کەس وەسفی ڕۆمانیۆلیەکە لەوەی کە یەکێک بووە لە باشترین بەرگریکارەکان، بەڵام پیۆڵی هاو بەبێ ڕۆمانیۆلیش ئەم تیپەی ڕێکخساونێ، واتە لەگەڵ quality یاریزانەکانا کاری کرد لەوەی کە میلانێک دروست بکات و میلان ئامانجەکەی سەرەتای وەرزی پێکێ کە جیانپاوڵۆ بەڵێنی ئەوەی یابوو تیپەکە بگەیەنێتە یۆرۆلیگ دواتر وەعدەکە وا گۆڕا کە گرێبەستی نوێی بۆ بکەن بیگەینێتە چامپیۆنزلیگ بەڵام نەیبردە سەر و ئەنجامەکانی زۆر خراپ بوون بەڵام پیۆڵی تیپەکەی گەیانەتەوە یۆرۆلیگ من یانی قەناعەتم وایە میلان ئەمساڵ کار بۆ واکا کە بەشداری لە پاڵەوانێتی چامپیۆنزلیگا بکات توانێ بەو ئاستەشی کە پێشکەشی کردو پیۆڵی لە کۆت لە پاش ڤایرۆسی کۆرۆنا و لە سەرەتای وەرزی ئەمساڵیش کە دوو یاری یۆرۆلیگی کردووە کە لە یاری ڕابردووشا ئیبراهیمۆڤیجی لەگەڵا نەبووە یارییەکی خولی ئیتالی کردووە یعنی هەموو بەرچاوڕوونیەکی زۆر باشی یاوە بە هاندەران لەوەی کە بڵێن گەشبین بن بۆی میلان بگەڕێتەوە بەس من یعنی ئەوە ئەپرسم لە ئێوە چ ڕێگرییەک هەیە لە بەردەم میلانا کە نەگاتەوە چامپیۆنز یعنی بەسیترین لەگەڵ ئەوەی پیۆڵی خۆی بڕوای وایە طموحی میلان ڕەنگە گەورەتریش بێ لە بەرەوەی خۆی باسی کردووە لە لێدوانی سەرەتای وەرزیا کاڵێ ئێمە بەپێی ئێمە سەرەتا ئامانجمان گەیشتنە بە چامپیۆنزیک بەڵام لەگەڵ بارودۆخەکان ڕۆین ئەگەر گۆڕا ئێمەش هەوڵی ئەنجامی ترین کە بێگومان ئەم وتەیە واتای ئەوەیە کە من هەوڵی بردنەوەی نازناوی خولی ئیتالییە. بە بڕوای واقعەکە وامان پێڵێ بۆ خولی ئیتالی زۆر زۆر قورسە بەڵام بۆ چامپیۆنزلیگ تۆ ئەبێ بڵێ منافەسە لەگەڵ کێیاکەیت ئەوە گرنگە چکم تۆ چەندێ خاڵ بەدەست چەندێ باش بی لەوانەیە تیپێکە بێ لە تۆ باشتر بێ. لەگەڵ با من یەکسەر جواب بەمەوە لەگەڵ ناپۆلی و ڕۆم بۆ بۆ نمونە ئینتەر و یوڤی ئەگەر لە ئاستی یەکەم دانێین لەگەڵ ناپۆلی و لازیۆ و ڕۆمایە دەیکەی. ئەتڵەنتاش. ئەتڵەنتا تا حەدێ بڕوا ناکەم ئەم وەرزە زۆر بۆ من بڕوام وایە ئەتڵەنتا ئەم وەرزە وەکو وەرزەکانی ڕابردوو بەڵام نابێ. لەوانەیە ڕۆما بۆ نمونە خراپ بێ لەوانەیە ئەتڵەنتا و لازیۆ و ناپۆلی لەوانەیە ناپۆلی زۆر باش بێ بۆ نمونە یعنی تۆ ئەگەر ئەوان ئەتڵەنتایەکی وەرزی ڕابردوو ببینی لازیۆیەکی وەرزی ڕابردوو بینی سەیرەکەی قورسە بێت و ئیشەکە بەڵام بە گشتی ئەگەر تۆ وەکو میلان وەکو خۆی سەیریکەی دایمەن بەرەو پێشچوون هیوایەکە پێیە ئێستا هەمومان ئەزانین ساڵی یەکەم کە کلۆپ هات دوای دوای شەش مانگ بم لە نوێی وەرزەکە و دوای ساڵێک ئیداری لیڤەرپول بۆ دڵیان خۆش بوو تیپەکە وردە وردە بەرەو پێشە چوو ڕاستە سیرتە کرد لە خولی ناوخۆ ساڵی دوای ئەوە سەرەکە بۆ چامپیۆنسەکەی لە ئەوروپا لیگا ئەنجامی باش بوو بۆ واتە تیپەکە وردە وردە level ی بەرزە وردە وردە بەرەو پێش چوو ئەم هەموو بەرەو پێشچوونەوە ئاکا کە تۆ چاوەڕێ ئەنجامی باش بکەیت بۆ یەک دوو خاڵ بەسەریعی بۆی بیر نەچێتەوە بۆ نمونە تۆ ئەڵێ ڕێگر چییە؟ سەیرەکەی گاسپەرینی ئەچێتە ئەتەلەنتا بە ئیسراحەتی خۆی کارەکات ئەیکا بە سێ بەرگری یاریزانی پێویستی بۆ نیە لە ئەوڵەوە خراپە لە ئەوڵەوە خراپە سەیرەکەی لەگەڵ ئەتەلەنتا لە ئەوڵەوە خراپ بوو وردە وردە بەڵام کێشەی نەبوو لە ئەنتەر دەریان کرد لە بەروی لە ئەوڵەوە خراپ بوو لە ئەتەلەنتا چوار یاری یەکەمە دۆڕێنێ لە پێنج یاری یەکەمە چوار یاری دۆڕێنێ کێشەی نییە وردە وردە بە قوتیبەکەی لێی تی ئەگەن و ئەزانن چۆن یاریەکە یعنی تۆ پێویستت بە کاتە بەڵام کێشەکەی میلان دایمە لە ڕابردوو ئەوە بوو یانەیەکی گەورەیە هەموو چاوی لەسرە کات نایەن بە ڕاهێنەر یعنی ئەتەمان لەبێ ڕاهێنەر شتێکی پێ بێ بەڵام سێکی لەگەڵ پیۆلیە ئیتر ئەم ئەم کۆرۆنای هاو بەسەر و دوای کە گەڕایەوە هەنی هەموو بڕیاری درابوو کە لا ببرێ ڕاست ڕانگنیک بێت و پرۆژەیەکی تازە دەست پێ بکەن و باسی ئەکەیەوە پیۆڵی خۆ زۆر باشە میلان یاری لەسەر یاری بردنەوە لەسەر بردنەوە ئەنجامی باش وای لە هاتوتیان ئیبراوتی لە سەرەتای وەر زۆر باتما دۆریمانە برد سیرەکەی بەپێی بەپێی ڕاستە لەسەر مەسلەی ئیبرا کە باس کرد یاری چێڵسی و لیڤەرپوڵ لەم سوپەرەکە یا دەوری دەوری دوم ناو ئەنفیڵد بوو ئەمەی کە هێڵی بەرگری چێڵسی زوما و کریستیانسن کریستیانسن ڕۆژنامەنووسێک لە ناو یاریگاکە شتێکی نووسی بوو تویتێکی کردبوو قسەیەکی زۆر گرنگی کردبوو ئەو کێشەی هێڵی بەرگری چێڵسی ئەوەیە هیچ یەکێک لە یاریزانەکان سەرکردایەتی ناکات نەک بە یاری بە قسە ئەو کەس قسە ناکا ئەوی بەڵام بڕۆ سێ یاری ئەرسیناڵ کە داڤید لویس ئەی ئەی لە نەوە دەقەیە نەوە دەقە هاوارەکە دیفاعەکان ڕێکەکە ئەوی نە زوما نە کریستیانسن کەس دیفاع ڕێک ناخە ئەی ئەی بۆی کێشانێت لە میلان ئەڵێ نەوە دەقە لە کاتی یاریەکە ئیبراهیمۆڤیچ بەسەر یاریزانەکان کوڕەکەی ماڵدینی ئەڵێ ئەڵێ لە کاتی تەمرینە لە کاتی یاری ئەڵێ یەک نەوە سیر تەکات لە خۆتەوە کالابریا پار لە یارییەکە سێ تۆپی لەسەر یەک برد یعنی یەکەم و دووەم لەگەڵ کالیاریا بوو ئەو یاری کە کالیاری کە ڕافایلیا و ئیبراهیمۆڤیجیش گۆڵیان کرد باوەڕ بکە چێنە ڕێک یەکەم تۆپ و دووەم تۆپ ئۆڤەرێکی زۆر ناشرینی کرد سێم تۆپ کردی بە شوت. یعنی کە کردی بە لە یەکەم و دووەما داوای لێبوردنی لە ئیبراهیمۆڤیچ کرد لە سێیەما نەیوێرا سەیری کاتەوە یەکسەر ڕووی کردە دواوە تۆڵەیەک گەڕایەوە ئاوا دواوە. یەک سەیرەکە ئاوا سەیرەکە ئیتر کەواتە یاریزانەکان ئەتوانین بڵێین پێویستیان بە ئیبراهیمۆڤیچ لە ڕووی مەعنەوییەوە سوودێکی زۆری بە ئەیسی میلان گەیاندووە. لە ڕووی لە ڕووی وەرزشیشەوە یاریشەوە. ئا مەس لە یاریگا لە ڕووی لە ڕووی یاریشەوە و لە مەعنەوییەوە ڕووی سوودێکی زۆری بە گۆڵیشەوە لە یاریگا هەموو گەیاندووە. ڕوویەکەوە. تۆ سەیری کە لەم مەرحەلەیە تۆ پێویستت بە زڵاتان هەیە لەو لەم دوو مەرحەلەیە. یانەوە ئا بەڵام بۆ چوونە پێشتر بۆ بۆ پڕۆژە بۆ ئا بۆ پڕۆژە بۆ ئیبراهیمۆڤیچ چوونە پڕۆژە پێشتر نییە بۆ داهاتوو. ئا نا بێگومان هەموومان ئەزانین بەڵام حلێکی کاتییە تۆ بۆ نموونە هەموو ناتوانی هەموو یاریزانەکانی یاریزانی خوار 23 ساڵ بن و بڵێ من پرۆژەیەکم هەیە ئەبێ ئەبێ یاریزانێکی ئەزموونی بەخیبرەت دایشی هەبێ تیابێ. ئەزموندار هەبێ بۆی کە تیپەکە بۆ ڕێکخا بۆی کە هاوکاریت کە هەموو دنیا وتی بۆ نمونە پاریس لەگەڵ بەرشەلۆنەیە یەکێک نەبوو لە یاریگاکە ئەو لە سێ بوومنە سێ گۆڵیان لێکا چواریان لێکرا ڕای بگرێت تیپەکە ڕابگرێت یانی تۆ پێویستە بە خیبرەدارێکە سەرکردایەتی تیپەکە و کا لە یاریگایە لەبەرئەوە میلان لەم مەرحەلەیە پێویستی بە ئیبرایە، لەوانەیە مەرحەلەیەکی دوای ئەوە پێویستی بە سوپەرستارێکی ترە، پێویستی وەکو باسمان کرد لە ئەنتەر بۆ نمونە چەند یاریزان لەم میلانەی ئێستایا ئەتوانن بچنە top four ی پرێمەرلیگەوە؟ سەیرەکەی زۆر نین. بەڵام لەوانەیە سێ ساڵی پەنجەی کە دەستە بژێرێ. ئا سێ ساڵ چوار ساڵی کە ئەبێ ئەم عەدەدە زیاد بکا. سە ئەوەی دیار بێ بەس بن ناسڕێ یانی کە لایەنەکانەوە داوا بکەن. دۆ نا دۆ نا دۆ دۆناڕۆما دۆناڕۆما هەیە. داوا ڕۆما کرێ. گۆڵچیش ڕاست. ئا لەوانەیە بۆ نمونە سیۆ هێرناندێز هەیە ڕاست. بە بڕوای من سیۆ سوپەر یانی لە هێرناندێز عالەمە وەرزی یەکێکە لە ڕابردوو ویستم قسەی لەسەر ئا کەمەوە. ئینجا لەوانەیە تۆنالیش بۆ مستەقبەل تۆنالیش سەیرەکەی وایە ئەوە ڕاستە. ئەو دەوری هەیە. نا قسەکەی کاک چێنەر وەکو ئیزافەیەک ئیبراهیمۆڤیچ دروستە هاتۆتەوە ئەیسی میلان ڕەنگە بەرنامە لەسەر کردبێ لەگەڵ تۆیا من لەگەڵ هاتنەوەی نەبوو بێتم بۆ ئێمەش قسەی لەسەرەکەین بەڵام پێم وابێ هاتنەوەی برایمۆڤیچ چارەسەری تەواوەتی نییە واتە برایمۆڤیچ هەفتەی داهاتوو لە سێ ئۆکتۆبەرە تەمەنی بێتە 39 ساڵ ئەم یاریزانە کە هاتووە یەکێک لە چانسەکانی ئەو بووە لە ئەیسی میلان ئەستێرە نەبوو وەک چۆن بۆ ئیکاردی وتی هیچ ئەستێرەیە نەبوو بۆ ئەمیش یەکێکە لە چانسەکان ئەوەیە کە هاتووەتە یان ئێستا بچێتە لێڤەرپوڵ و دڵنیا دەکەم و سەرەکی یاری ناکات لەبەرئەوەی ڕۆڵی کە فێرمینۆی گێڕێ بە برایمۆڤیچ ناگێڕدرێ کە هاوکاری مانێ و سەڵاح بکات بۆیە بچێتە هەر یانەیەکی خولی ئینگلیزییانێ کەریم پێم بنزیمە وابێ بچێتە لیڤەرپوڵ احتیاط ئەبێت. بە بەڵام دڵنیاییەوە برا یانی ڕۆڵی مەبەستەکە ئەوەیە. هێرشبەرێ چییە یانی ئیبراهیمۆڤیچ هەموو یارییە گۆڵی کردووە برایمۆڤیچ کە تۆپی پێ ئیبراهیمۆڤیچ نابێ ئایا توانێت هەمان ئەو فشارە بکات کە نا فێرمینۆی کات نا نایکا مەسەلەکە ئەوەیە بەڵام نا بە دە یاریزانی تر یەکە توسە تۆ یەک دەقە تۆ ڕەخنەیەکە لە دەکاتە یاریزانێک ئەکرێ ئەم یاریزانە تا تەمەنی 50 ساڵی بێڵیتەوە نەجوڵێ بەس تەنها سەرپەرشتی یاریزانەکان بکات بەڵام ڕۆڵی نا ئەخ باشە یەک دەقە ئێستا ئێوە گلەیی باسی تەمەنی ئیبراهیمۆڤیچ ئەکەن یانی من من لەمە گلەیی سەرم ناکەم سوڕماوە تەمەن ئەچێتە نا سەرەوانێ من بەدەست لەمە من تۆ سەرم نییە سوڕماوە ئەرکی هێرشبەرێک چییە لە یاریە گۆڵکردنە گۆڵ دروستکردنە بردنەوەی تیپەکەیەتی ئێ هەموو ئەمانەی کردووە ئیبراهیمۆڤیچ کاکە. تەواوە وەرزی ڕابردوو توانیەتی ئەمانە وانە بکات بەس لەوەیە کە ئێ کەوا یەکێ بێ یەکێ ئیبراهیمۆڤیچ یەکێ بۆستە ئەلێرە بۆ نمونە من خەڵکانێکی زۆر تەبعەن کێشە دای من ئەوانەیە کە ئاگایان لە شتەکە نییە بۆ من خەڵکێکی زۆر گاڵتە بە ئیبراهیمۆڤیج و خولی ئیتاڵی و میلانەکە کە ئەم یاریزانە گۆڵەکە هەفتی بەش دوو گۆڵی کرد خەڵکێکی زۆر بۆ نمونە یان ئیتر مەبەستیان ڕۆناڵد کریستیانۆ یان مەبەستیان ئەوە بوو کە یاریزانێکی بەتەمەن بەڵام زۆربەی زۆری یاریزان بۆ نمونە کۆتایی یاریکردنی تۆتی چۆن بوو لە ڕۆما ئاوا وەستا تۆپیان بۆ هەڵەیە ئێستا ئیبراهیمۆڤیچ وابوو کۆتایی یاریکردنی دیلپیرۆ کەمتر وابوو زۆربەی زۆری یاریزانە سوپەرەکان لە کۆتاییا یانەکە لە خزمەتیانەیە بووی کە کۆتایی ڕۆناڵدۆی بەڕازیلی چۆن بوو لە ڕیال مەدرید لە مەنتیقەی جەزا وەستا تۆپیان بۆ لای کردە گۆڵەکەوە بۆ لەبەرەوەی تۆ ئەبێ لە مەرحەلەیەکا تۆ پێویستت بەم یاریزانەیە وەکو ئەوەی کە دروستە منیش دەڵێم ئەڵێم لەم مەرحەلەیە وەکو سوودی لێ ببینی. وەکو سەرکردەیەک لە هێڵی هێرشبردن ئیبرا پێویستە وەک ئەوەی کە بەرگیرارکە بەرگریکارەکان سەرقاڵەکە بە خۆیانە پێویستە بەڵام بۆ داهاتوو پرۆژەی داهاتوو نییە من ئیبراهیمۆڤیچ باسی ئەم وەلا وەرزە هەمان منیش کات کە باسی ئەم وەرزە پیاتیک ئەکەم. بۆتە قوربانی ئەو کەلەوانە بوو ئەگەر بمێنێتەوە لە سەردەمی گاتسۆیا ومان ئەزانین ئاستێکی زۆر بەرزیە بووە با لە سەردەمی گاتوسۆیا کە گاتوسۆ هاتووە لەگەڵ پیاتیک لە هێرتا بەرلینیش پاکێتایە قوڕی باشترین کردووە ئاستیان بەسەر پێشکەش هێرتا کردووە بەرلینیش. یانی زۆر جار ڕەقەم نۆی وەرگرت میلانی وێران ئا کرد پیاتیک. ڕاستە وەرزی یەکەم کە ڕەقەمەکەی ڕاستە وەرە نیو نەگرتبوو وەرزەکە ئا ئاستێکی نیو ئێستا من وەرزەکە ئێ ئیبراهیمۆڤیچیش سەیری کە ئێمیش ئەو میش ئەو نیو وەرزە ئیبراهیمۆڤیچ ئەڵێم کە ئێستا لە شێوەی یاری تیا کردووە. پیاتیکە سەرەتای پیاتیکی تۆمار کردووە بەڵام ئەم وەرزەش لە سەرەتاوە هەر باش دەرکەوتووە لەبەرئەوە یانی من من لە یەک شت سەرم سوڕماوە چێنەر بڕیار ڕەخنەکان یەکسەر لە میلانە یەکسەر کە ناوی میلانێنرێ ئەگەر بیانەوێ ڕەخنەیە بگرن یەکسەر ئەچن بۆ گیانی ئیبراهیمۆڤیچ نا بۆ ڕەخنەی ئێ لێ کاکە گیرێ ئێستا ئیبراهیمۆڤیچ کاکە باشترینی میلانە نا ئێستا خۆ بەهۆی ڕەخنەی لێ بۆی ناگیرێ ئیبراهیمۆڤیچ ئەوانێ هال کالهانۆگلۆ بۆ بە میسی لە میلانە نا یعنی ئەتوان نا بە نا نا ئەتوانین هەمووی بڵێین کۆی کۆی کاکە پیۆلی مەبەستم لە کاریگەری چییە هەبووە ئەڵێم زۆر ئەگەر وەسفیان کرد بۆ یاری مەبەستم پێشووش مەبەستم لە کۆی میسی پیۆلی چییە جمهورێکی تەن ئینتەر ئەمێ وتو نووسیبووی خوایە هیچم ناوێ بەس ئەمەوێ کریستیان ئەریکسن وەکو چانیاڵۆگلۆ یاری بکات. ئا ئا نا مەبەستم لە وەسفکردنی میسی چییە یانی مەبەستم لەوەیە کە ئەڵێم کالانۆگلۆ ئەگەر گۆڵەکەی نەکردبێ assist ەکەی کردووە مەبەستم لەم حاڵەتەیە. دروستە بەس ناتوانین بڵێین هۆکارەکە براهیمۆڤیچ بۆ یاری کردنەکە یانی ئەمە کۆی یانەکە بەرەو باشی ئەڕوا ئەی تۆ سێ تیۆ ساڵە لە تیۆ میلانا خەریکی چیە نا تیۆ کالانۆگلۆ؟ هێرنانز هاتووە کیسی باشترین سێ باڵە ساڵە لە چەپەکەی میلانا ئێستا لە خەریکی ئیتاڵیا چیە؟ کیسی من ئێستاش پێم وابێ ئەو یاریزانە سۆپەرە نیە لە ئێستا زۆر باشە. لە لە ئەیسی میلانا کۆتایی هێرشەکان زۆربەی کات تۆ بۆ ئەوەی کیسیوانێ با من هەر پرسیار دەرفەتەکان لەدەست دەچێت. تۆنالی بە ڕای ئێوە لە کوێ یاری چۆن پێم یاری وابێ لە پێ شوێنی کرد؟ کیسیا یاری بکات سەرکەوتوو بێت بن ناسڕ و تۆنالی لە تەنیشت یەکە یاری بکەن زۆر باشترە بێت. خۆی لە دنیای ئێستەی تۆپی پێیا هەر بە عام بگەڕێی تۆ دوو جۆر ئیرتیکازت هەیە لە تۆپی پێی ئێستایا بەڵێ. یان ئەو پشت بەو ئیرتیکازانە ئەبەستی کە کە سابتە. کە کە ئیشیان قەتعی قەتعی تۆپە تۆپە یا هاوکاری پێشتر بەرگریکارکانە. وتمان کاسیمیرۆ و کانتێ باشترین نمونەیان زۆر لەمانە یان تیپ بەو ئیرتیکازانە یاریەکە کە ئیشیان تەوزیعکردنی تۆپە هاوشێوەی بۆ نمونە برۆزۆڤیچ، ئەلکانتارا، سەیرەکەی ئەوانە زۆرن ئەو جۆرانە یعنی جۆرجینۆ لە پیرلۆ دروست بوو جۆرجینۆ پیانیچ ڤێراتی ڤێراتی واتە ئەم دوو جۆرە یعنی لەو شوێنە ئەمێنێتەوە ئەگەر ئەمە هەبێت پێویستەکان ناوەڕاستەکانی تر هاوکاری بکەن بەڵام سەیرەکی بۆ نمونە لە ریال مەدریدا کاسیمیرۆ قەتعەکاکە ئەوەی کە تۆپەکە تەوزیع ئەکا تۆنی کروزە یان مۆدریچە بەڵام سەیرەکەی زیاتر لە چێڵسیا سەیرەکەی جۆرجینۆ ئەبەتا بەڵام لە میلانە ئایا میلان چی لەکە تۆنالی ئێنێتەوە دوا و هینێکی تەواوەتیات و تۆپەکان تەوزیعکە یان تۆنالی لە بریشیاشا بەو شێوەیە نەبوو ئیرتیکازی سەڵب نەبوو تۆنالیش دایم لەبەردەم ئیرتیکاز یاری کردووە چ لە لای ڕاست بێت چ لە لای چەپەوە بێ ئیرتیکازی دەکاتە تەواو بێتەوە نەبووە. شوێنی کیسێک دێت ئەبێ وەرزی بچێتە وەرزی شوێنی کێسێ وەرزی یا ڕابردوو ئەوەتا بن ناسڕ یا سابتەکە بووە. ئەوەتا پیۆڵی شێوازی یاریکردنی بگۆڕێ یانی وەکو ش- چۆن ئیریکسن لە شێوازەکەی ئینتەرا کێشەی بۆ کۆنتی دروست کردووە تۆنالیش یا ئەبێ لە مەرکەزی کیسێ یاری پێ بکا یا ئەبێ شێوازی یان بیکاتەوە بە یاریکردنەکە سێ بگۆڕێ. ناوەند مەبەست لەوەیە؟ ئەو وینەش یەکلا بێتەوە هاندەرانی میلان زۆر دڵیان بە هاتنی تۆنالی خۆشە تەبعەن یاریزانێکی باشە و لە لەبەرەوەی ئیتاڵیا نەمانێژ ئەنتەر ئەڵێ ئەڵێ نەمانێژ کە ئەنتەر ئەڵێ نەمانێژ کە کۆنتی پەشیمان بۆ لەوەی کە بێنەوەی ئەو مەبەستی ئینتەر لە ئا بەڵام ڤیداڵ ئینتەر بوو. پێشتر هین بوو لە بۆندەکە کشایەوە کشایەوە بەڵام خۆی. هەر تازە وا ناوی دەرکرد تازە ڕەسمەکەی وا بوو ڕۆیشت. لەوە چێ ڕەسمەکەی بیلی بوو ئا ڕەسمەکەی مناڵی کە میلانەکەی لەبەرە. تازە هەر وا ڕۆیشت کە ئەڵێ ئەڵێ بۆندێکمان لە لە ئینتەر فراندووە. ئینتەر سەند بەڵام ئەگەر گرنگ ئەوەیە کە کە باش بێ تەبعەن بەهۆی کێشتنی داراییشەوە ساڵی یەکەم بە خواستن حسابە دوای بە سێ خولەکم ماوە پێشبینی ئەنتەر و میلان بەیەکەوە بڕیار دەست پێ بکە بۆم وەرزە. من پێم وابێ ئەیسی میلان ئەم وەرزە کێبڕکێ پلەی چوارەم ئەکات و ئەگەری زۆریش هەیە پلەی چوارەم بەدەست بهێنێت. بە یۆرۆلیگیشەوە بە بەشداریکردنیان لە ئەوروپاوە. لە یۆرۆلیگیش پێم وانیە زۆر گرنگی بە هین با بە یۆرۆلیگ بات لەبەرئەوەی ئامانجی یانەکە گەشتنەوەی بە چامپیۆنز لیگ و ئەم پێکهاتەی ئێستەش کە بۆی دروست بووە لە تیۆ هێرنانز لە بن ناسر لە تۆنالی لە هاکان لە لە ریبیچ لە لیاو لە براهیمۆڤیچ ئەیانەوێت بگەنەوە چامپیۆنز لیگ نەک ئەوەی کە یۆرۆلیگ بەرنەوانەیە ئەنتەر میلان ئەبێت ئەبێت نا من پێم وابێت کێبڕکێکی زۆر توندی یۆڤانتۆس دەکات بەڵام کێبڕکێکە دوو لایەنەیە وەکو کاک چێنەریش ئاماژەی پێکرد بێت و یۆڤانتۆسی پیرلۆ زۆر زۆر باش بێت بۆ ئینتەر میلان قورسە ئەو شکۆیە یۆڤ ئەو شکۆیە لە یوڤی وەرگرێ بۆ ئینتەر میلان زۆر قورسە کە پلە یەکەم بگرێت و شکۆکە لە یوڤی وەربگرێتەوانەیە بۆیە پێم وابێت لە ئینتەر لە دووەم بۆ یەکەم بەڵام ئەیسی میلان کێبڕکێ چوارەم بکات. باش ئەگەر ئینتەر خولی ئیتاڵی بەدەست نێنێ فەشەلێکی گەورەیە بۆ کۆنتی ئەمە بۆ میلانیش لەو باوەڕەیام ناپۆلی دوای ئەوە ئیتر میلان یعنی ئەگەر بۆ ئینتەر و یۆڤی تۆ وتت لە یەکەم دایان بنێی ناپۆلی دوای ئەوان چوارەمی لەگەڵ میلانە میلان ئەگەر پلەی چوارەم بەدەست میلان بێنێ لازم. لە ڕووی داراییەوە زۆر زۆر باشە بەس بۆ هیوادارم واز لە ئەوروپا لیگ بێنێ چکم بۆ ئەوروپا لیگ چامپیۆنز. ئەوروپا نە یعنی ئەمە میلان ئەوروپا لیگ- میلان وازی لە ئەوروپا لیگ هێنا ئەنتەر لە چامپیۆنز لیگ لە چامپیۆنز لیگ هەرچەنە ئەبێت تیر و پشکەکەی زۆر قورس بێ چکم دیسان لە ئاستی سێیەمە بەڵام لەو باوەڕیان گروپەکان تێ ئەپەڕێنێ ئیتر دوای ئەوەش ئینەکە ئەزانێت چی دێت زۆر باشە پێشبینی خۆت پێشبینی خۆش پێشبینی خۆشم ئەوەی کێ وتان من بۆ خولی ئیتاڵی لەو بڕوایم یۆڤانتۆس هەر باڵادەستی خۆی بنوێنێتەوانێ ئینتەر میلان پێم وانە کۆنتی بەهۆی ئەوەی بەردەوام کێشە لەگەڵ کارگێڕی یانەکەی دروست دەکات، ئەمجارە کارگێڕی یانەکە وتانەی لێ قبوڵ ناکەنەوە. ئەگەر کۆنتی بە هێمنی لە ئەنتەر میلانا بەردەوام بێ لەو بڕوایەم بتوانێت ڕکابەری یۆڤی بکا بۆ بردنەوەی خولی ئیتاڵی بەس ئەگەر وەکو وەرزی ڕابردوو ئەو گلەییانە بکا توانێت پێم وانیە ئەمجارە کاریگەڕی ئینتەر دەرفەت باتەوە بە کۆنتی سەبارەت بە میلانیش هەرچەنە ڕەنگە لەوە چێ قسەکە لەسەرم کەوێ بەڵام ئەگەر نیوەی ئەم ئاستەی ئێستا بەردەوام بێ من دڵنیام لەوەی وەرزی داهاتوو دەگاتەوە چامپیۆنزلیگ و جارێکی تر نەشیدی چامپیۆنزلیگ لەگەڵ ئەوەی ئەتڵەنتا شادی کردی لەو بە لەشیدەکەی لە سانسیرۆ یان نەک جۆزێپی میازا. منیش حەز دەکەم هیواداریشم بگاتەوە چامپیۆنزلیگ زۆر گرنگە بۆ میلان لەو باوەڕەشام ئەگات. ئەگەر یانی میلان لەو بڕوایەم پێکان ڕێگری لێنەکا میلان ساڵی داهاتوو دەگەڕێتەوە چامپیۆنزلیگ و سوپاسی ئامادەبوونی چێنەر عەبدولقادرەکەم کە لەم بەرنامە لەسەر ئینتەر و میلان لەگەڵمانە بووی هەروەها بڕیار تاش پێکەوە هیوادارم بەرنامەیەکی باشمان نابێ بە بینەران کەلێنەکان و باشیەکانی هەردوو تیپەکەمان باس کرد بێ تا ئەڵقەکانی داهاتوو بەخوای گەورەو باڵادەستان ئەسپێرم شادو کامەران بن خواتان لەگەڵ لەگەڵ ڕێز و سوپاسم بۆ هاوکارانم لە ژووری کۆنتڕۆڵ دەست خۆش بێ چەند. سپاس.